لە دەرسی یەکەما وەکو موقەدیمەیەک باسی ئەوەم کرد کە قورئانی پیرۆز کە موعجیزەی پێغەمبەرە محمد علیە الصلوە والسلام موعجیزەش ئەوەیە کە یەکێک ئیشێکی موخالیف بە ڕێسای کەونی، ڕێسای گەردوونی کردبێ، مەبەستی سەرخستنی پەیامێک بێ و بڵێ لە خواوە بۆم هاتووە و هێناومە، کەسێکی تریش نەتوانێ بە هەمان شێوە بەرهەڵستی بکاتەوە وەکو ئەو بهێنێتە پێشێ. باسی ئەو مەرجانەشم کرد کە پێویستە لە تەحەدا کردنا هەبن وەکو زمانێکی بەرفراوان کە هەمیشە لە نێواندا هەبێ. قورئانی پیرۆز هەر وەکو دوێنێش وتم شێخ سەعیدی نەورەسی ڕەحمەتی خوای لێ بێ ئەفەرمێ لە چل ڕووەوە نووسیومە کە چۆن قورئانی پیرۆز شتێکی موعجیزەیە و هیچ کەسێک ناتوانێ وەک ئەو داڕێژێ وەک ئەو دروست بکا. هەروەها دوو ئایەتم هێنایەوە دوێنێ، ولئن مستهم نفحة من عذاب ربک لیقولن یاویلنا انا کنا ظالمین، هەروەها ومما رزقناهم ینفقون. ئەمڕۆش باسی دوو ئایەتی ترەکەم ان شاء اللە، ئیشارەتێکیش ئەدەمەوە بەوەی کە بە پشتیوانی خوای پەروەردگار لە ئاڵقەکانی داهاتووا گەر زیندوو ژیاین ئەوا باسی لایەنەکانی تریشی ئەکەین. موعجیزەی قورئانی بە تەنیا لایەنی بەلاغیەکەی نیە، ڕەوانبێژی، لایەنی تاریخی، لایەنی باسکردنی شتی موستەقبەلی، لایەنی شتی عیلمی، ئیعجازی عەدەدی کە لەم زەمانەیا زیاتر دەرکەوتووە، لایەنی تەشریعی، لایەنی ئەو عیلمانەی کە ئێستا مرۆڤ پەی پێ بردوون وەکو باسی کیمیا و فیزیا، هەروەها کانی تر و ئیشارەتی ئەو ئایەتانەی کە بە ئیشارەت بۆ ئەو عیلمانە باسەکەن.